وەک ئەزانین کە لە وەرزی گەرمایە بەردەوام ئۆتۆمبیلەکان ڕووبەڕووی هەنێک لە گیروگرفت ئەبنەوە. ڕەنگە هەنێ جار خۆشمان کە بە لای جادەکانە، بە لای شەقامەکانە ڕێ ئەکەین و ئەڕۆین، هەندێ جار ئەمە ببینین، هەر تۆزێک کە ئەڕۆیت و ئۆتۆمبیلێک وەستاوە، ڕەنگە پێش سارەکەی هەڵنابێتەوە، خەریکی ئۆتۆمبیلەکەی بێ، بە شێوەیەک لە شێوەکان گرفتێک لە ئۆتۆمبیلەکەیا دروست بووبێ. جا ئێمە ئەمڕۆ لەم تەوەرەمانا گفتوگۆ لەسەر ئەم بابەتە ئەکەین، ئەو مەرجە توندوتۆڵیانەی کە پێویستەکە ئاگاداری بی لە ئۆتۆمبیلەکەتا خۆیان لە چیا ئەبینەوە، وە هەروەها گفتوگۆ لەسەر ئەوە ئەکەین کە ئێستا وردە وردە ئیتر بەرەو وەرزی گەرما ئەڕۆین، گەرمایەکی زۆر هەیە، زۆربەی کات لەم وەرزی گەرمایەدا زۆر ئەم دیاردەیە بەرچاو ئەکەوێ، ئەبینرێ کە ئۆتۆمبێلەکان لەسەر لە کاتی لێخوڕینا لەسەر شەقامەکان لە ئیش ئەکەون، ئیتر بە هەرچ هۆکارێک بێ. جا ئێمە ئەمڕۆ گفتوگۆ لەسەر ئەم بابەتە ئەکەین، گفتوگۆ لەسەر ئەوە ئەکەین کە هۆکار چییە کە لە وەرزی گەرمادا ئۆتۆمبێلەکان ڕووبەڕووی گرفتی زیاتر ئەبنەوە. تۆ خۆت قەت شتی وات لێ بەسەر هاتووە سەحەر، لە کاتی لێخوڕینە هەست بەوە بکەیت کە دەنگێکی نامۆ لە ئۆتۆمبێلەکەتا هەیە، تەپەیەک هەیە، شتێکی لەو بابەتە، و زۆر کاتیش بیر بکەیتەوە بڵێ ئەم دەنگە چییە، شارەزایی تەواو لەسەر بابەتەکە نەبێ؟ خۆی ئەژین کاتێ هەر تۆ باسی تەوەرەکەت ئەکرد، یەک خاڵ کە من لە بیرم کەوتەوە هەر ئەم بابەتە بوو، زۆر جار ئەوترێ خاتوونەکان ئەوانەی کە شۆفێری ئەکەن زۆر جار ئۆتۆمبێلەکانیان دەنگێکی نامۆی بەرزی تیا دروست بووە هەستیان پێ نەکردووە، چونکە خاتوونەکان لانێ زۆر شارەزای بواری فیتەری و مەکانیکی ئۆتۆمبێل زۆر نەبن، ئەمە هۆکارەکەی بگەڕێتەوە بۆ ئەوێ و بۆ ئەم بابەتە، بەڵام زۆربەشمان لەوانەیە گوێیەکی تیژمان هەبێت ئەگەر ئۆتۆمبێلەکە دەنگێکی نامۆی تیا دروست بێت یان گڵۆپێکی بە شێوەیەکی نائاسایی دابگرسێت، ئەزانین کە ئەمە خەلەلێک هەیە. من خۆم بەڵێ کێشەی وام توش بووە، دەنگی تیا دروست بووە، بەڵام وەک بە زانینی هۆکارەکە زانینی هۆکارەکە نەمزانیوە ئەگەڕێتەوە بۆ جا ڕەنگە هەموومان پێویستمان بەمە هەبێ کە شارەزاییمان لەو گرفتانەیا هەبێ کە چین کە ڕووبەڕووی ئۆتۆمبێلەکە ئەبێتەوە و ڕەنگە پیاوان لەم بابەتە زۆرتر شارەزاییان هەبێ و کاتێک کە ڕاستەوخۆ کە ئۆتۆمبێلەکەت کێشەیەکی بێ، گرفتێکی بچووکی بۆ دروستە بێ، ئەگەر لە ماڵەوە لەناو خێزانەکەتا باسی بکەی، دەست بەجێ یا باوکە یا براکەت ئەزانن کە ئەم گرفتە بە شێوازی سەوتەکەی، بە شێوازی هەنێ جار دووکەڵێک کە دووکەڵەکەی چ ڕەنگێ بێ، چۆن بێ کە لەگەڵ ئۆتۆمبێلەکەتا یەتە دەرەوە، ئەم بابەتانە پیاوان بە باشتر شارەزاییان هەیە لەسەری. جا ئێمە ئەمڕۆ لەم تەوەرەمانە گفتوگۆ لەسەر تەواوی ئەم بابەتە ئەکەین بۆ ئەوەی کە بەو شێوازەی کە پیاوان شارەزاییان هەیە لەم بابەتەیا، بە هەمان شێوەش ژنان بتوان شارەزاییان هەبێت لە بابەتەکەیا و ئەگەر هەر گرفتێک ڕووبەڕووی ئۆتۆمبێلەکەیان بووەوە دەست بەجێ خۆیان هەست بەوە بکەن کە ئۆتۆمبێلەکەیان کێشەی چیە. بۆ ئەوەی بە وردی گفتوگۆیەکی چڕوپڕ لەسەر ئەم بابەتە بکەین میوانداری بەڕێز سۆزان ڕەفیقمان کردووە کە بەڕێزیان فیتەرن. فەرموو خاتوو سۆزان. جا ئەژین ئێمە قسەمان لەسەر ئەوە کرد وتمان خاتوونەکان زۆر بە کێشەی ئۆتۆمبێل نازانن، میوانەکەمان بە تایبەت خاتوونە، بۆی کەم باوەڕە بڕوێنینەوە. بەخێر بێی خاتوو سۆزان، سەرچاو فەرموو. زۆر بەخێر بێیت. باشی جەنابت؟ باشم سپاس. تەندروستیت باشە خاتوو سۆزان؟ خوا بەزیادت ئێوە چۆن؟ زۆر باشە بەخێر بێی سەرچاوان. جا خاتوو سۆزان لە دەستپێکا ئاماژەمان بەوە کرد کە پیاوان زیاتر شارەزاییان هەیە لە گرفتەکانی کە لە نێو ئۆتۆمبێلەکانیانا دروست دەبێ. ئێستا بەڕێزتان وەکوو خاتوونێکی فیتەر لێرەی، چی بکرێ بۆ ئەوەی کە ژنانیش بە هەمان شێوازی پیاوان لە کاتێکا گرفتێک ڕووبەڕووی ئۆتۆمبێلەکان ئەبێتەوە، ئەوانیش بتوانن بەو شێوازە باشە شارەزاییان هەبێ؟ خۆی پێویستە یەکەم جار ئەو سەیارانەی کە لە ئەو وڵاتانەوە ئەینێرن ئەوانیان زیاتر پەیوەندی بەوەوە هەیە کە ئەو سیستەمەی لەو وڵاتەیەت زیاتر پەیوەندی بەوە هەیە کە ئەو سیستەمە بۆ ئێمە ئەگونجێ یان ناگونجێ، بەڵام زیاتر سیستەمی ئاسیایی بۆ ئێمە ئەگونجێت یان پەیوەندی بە وەلفی حەماوەکەوە هەیە کە وەلفی حەماوەکەی ئەگەر 81 بێ ناگونجێ، بەڵام ئەگەر 71 یان 55 بێ ئەوە ئەگونجێت. جا ئەم 71 و 51 و شتە چییە؟ ئەوە وەلفی حەماوەکەیە کە دەرەجەکەیەتی، ئەوە زیاتر ئەگونجێت بۆ ئێمە لە کاتی گەرمایە، و ئەگەر سەیارەیەک بۆ گەرما بگونجێت ئەوە بۆ سەرماش بێگومان ئەگونجێت. و بۆ بۆیاخی سەیارەش ئەوەیان زۆربەی سەیارەکەیەن بۆ ئێرە، لێرە ناگونجێن لەگەڵ ئەو هەتاوەی ئێمەیە، ئەو هەتاوە بە قوەتەی ئێمە ئەبێ پێویستە هەتاوەک ئەو ڕەنگەی وەکو ئێمە بێت، زۆربەی سەیارە هەر ڕەنگەکەی کاڵ ئەبێتەوە. ئەبێ ڕەنگی لای خۆمان بە چ شێوەیەک بێت خاتوو سۆزان؟ ڕەنگەکەی خۆمان زیاتر سپی بەرگە ئەگرێ بێگومان، بەڵام زۆربەی سەیارە هەیە کە یەن وەکو ڕەنگەکانی. خەنەیەکی کاڵا شتێکی وایە. ئێستا کۆمەڵێک سەیارەی ڕەنگی لە نێو شەقامەکانا زۆری کردووە، من کۆمەڵێک ڕەنگی زەق ئەبینم لە ناو شەقامەکان، یانی ئەمانە گونجاو نین بۆ ژینگە و بۆ کەشوهەوای ئێمە؟ نا ئەمانە گونجاو نین لەبەرئەوەی هەتاوەکەی ئێمە زۆر بەتینە بەرگەی ئەوە ناگرێت زوو کاڵ ئەبێتەوە. بەلێ زۆر باش جا من جەنابت باسی کۆمەڵێک بابەتت کرد لەسەر ئۆتۆمبێلەکان ئەوەی کە ئۆتۆمبێلێک کە بۆ نموونە بۆ ژینگە و بۆ کەشوهەوای ئێمە گونجاوە ئەبێت ئەم تایبەتمەندیانەی تیابێت. ئێستا با بێینە سەر ئەم خاڵەی کە بێگومان ئەزانین کاتێک کە وەرزی گەرما دەست پێکات کۆمەڵێک کێشەی باویش هەیە بەرۆکی ئۆتۆمبێلەکان و شۆفێرەکانیان ئەگرێ. ئەم کێشە باوانە چۆن بکرێت هەر لە ئێستەوە چارەسەری بۆ بکەن شۆفێرەکان؟ بە تایبەت بەنزینەکە بە تەئکید لای ئێمە باش نییە، بەڵام لە وەرزی گەرما خراپتریش ئەبێت. ئەمە هۆکاری چییە؟ گەرما کارەکاتە سەر بەنزینەکە یان نا؟ بۆ نموونە نا خۆی ئۆکتانی بەنزینەکەیە کە ئۆکتانی بەنزینەکە بۆ نموونە لە 85 بۆ 89 بەرگەی ئەوە ناگرێت، بەڵام ئەگەر لە 90 بەرەو سەرووتر بێ ئەوە باشتر ئەبێت. باشە چیتر؟ کەواتە بەنزینەکان ئۆکتانی ئەبێ لە. لە 90 بەرەو سەرووتر بێ، ئەگەر 95 بێ زۆر باشە. ئێستا کۆمەڵێک تێکەڵە هەیە بە تایبەتی ئەکەن شلەمەنیە ئەمە باشە؟ پێم وانیە باش بێ نا باش نیە. باشە کاتە یەکێک بەنزینە چیتر؟ وەکو ئینجا بۆ plate ی سەیارەکان زۆربەیان ئەویش بەرگەی گەرماکە ناگرێ هەر مادەی سەیارەکەش کە ئەو body لی دروستەکرێ ئەوش بەرگەی ئەو گەرمایە ناگرێت بۆ ئێمە باش گرفتی نیە تر چی زۆرتر ڕووبەڕووی گرفتی تر زیاتر ئۆتۆمبێلەکان لە کاتی ئەبێتەوە؟ گەرمایە هەر ڕەنگی ئۆتۆمبێلەکەیە. وەلفی حەماوەکەیە ئینجا ئەو سارەیە زۆر سارەش کە یەن بوێرە بەرگەی ئەو گەرمای ئێمە ناگرێت بۆ منە سارە ئەوروپیەکان بەرگەی ئەو گەرمای ئێمە ناگرێت ئەگەر زۆر جار دەستکاری نەکەی ئەوە بە کەڵکی ئێرە نایەت ڕادیەتەرەکەی یان وەلفەکەی یان پانکەکەی بە کەڵکی ئێمە نایەت. باش پێویستەکە بە شێوازێکی گشتی خەڵکی چۆن لەسەر گرفتەکانی کە باون لە سەیارەیە شارەزایی پەیا بکەن، شارەزایی کۆ بکەنەوە، دەست بەجێ کە بەیانیان هەڵئەسن لە خەو پێش ئەوەی بچنە نێو سەیارەکە، سەیارەکە دا دابگرسێنن و بڕۆن بۆ کارەکەیان یاخو بۆ ئەو شوێنەی کە بنیازن بڕۆن، پێویستە کا چی بکەن؟ ئەو ڕێنماییانە چییە کە بیکەن بۆ ئەوەی کە ڕووبەڕووی گرفت نەبنەوە؟ بە تەئکیدەوە پێویستە لە وەرزی گەرما یەکەم جار تۆ پێش ئەوەی سەیارەکە داگیرسێنی سەیری ئاوەکەی بکەی، سەیری گرفتەکانی تری بکەی ئەنجا سارەکە ئیش پێ بکەیت. زۆر باشە پێویستەکا بەدەر لە ئاوەکە چێکی چیتر بکەیتەوە ئاگاداری چی بی تایەکان موهیمە چی موهیمە یانی؟ خاڵێکی گرنگ بوو باست کرد تایەش لە کاتی گەرمایە لە هەموو کاتێکیشا بەس لە کاتی گەرمایە زیاتر ستۆکە بێ بەڵام ئەو تایانەی کە ئێستە یەن بۆ ئێرە ئەوانەش زیاتر زووتر ستۆکە بن بەرگەی ساڵ و نیوێک زیاتر ناگرن. زۆر جا باشە. ئەو ڕۆژە مە کاتێ باسمان لەسەر ئەوە کرد تەوەرەکە دابنێین تۆ باسی بابەتێکە کرد زانیاری باشە لای بوو با ئێستا لەگەڵ خاتوو سۆزانیشا باسێک لەسەر ئەو زۆر زانیاریەی باشە. تۆ بکەین ئەژین باشە. وتت ئەگەر ئۆتۆمبێل لە وەرزی گەرمایا بوەستێ ئەمە کێشەیەکی هەیە وایە؟ هەنێک لە ئۆتۆمبێلەکان زۆربەی کات نەک هەر لە وەرزی گەرمایە سە هەر لە وەرزەکانی تریشا ناوبەناو کە ئەڕۆن بە ڕێگا ئەوەستن چەنیش ئەگەر بەنزینی بەنە بە ئۆتۆمبێلەکە وەستانێک دروست دەبێت لە ئۆتۆمبێلەکە زۆربەی کات ئەو کەسانەی کە تووشی ئەم گرفتە بوون خاتوو سۆزان کە پرسیاریان لێ ئەکەی ئەڵێ من چووم بۆ لای fitter کێشەیەکی بەسیتی هەبووە ئۆتۆمبێلەکەم بە نمونە ئەگەر کێشەی لە تەجیلەکەیا هەبووبێ ئەڵێ چەند وایەرێکیان بۆ کردوومەتەوە لە دوای ئەوە کە دەستکاری ئەم وایەرانە کراوە ئەم گرفتە لە ئۆتۆمبێلەکەما دروست بووە نا ئەوە ئەمە بۆچی پەیوەندی بە ئەگەڕێتەوە؟ تەرجیلەوە نییە وەستانی سارە پەیوەندی بە تەرجیلەوە نییە وایەرەکانی لاوەچە ئەوە باش. کە وای وتبێ مەبەستی ئەوەیە دەستکاری وایەرێکیان کردبێ کە پەیوەندی بە fuel pump و شتەکەیەوە هەبووبێ بۆیە وای وتووە. کەواتە مەبەستەکەی من ئەمەیە کە بۆ کێشەیەکی تر ئەچی ڕوو ئەکەیتە fitter ەکان ڕەنگە دەستکاری بە هەڵە دەستکاری یەکێک لە وایەرەکانی تر بکرێ گرفتێکی تری بۆ دروست ئەوەش ببێ. وایە زۆر کات ئەو شتە ڕوئەیا کە fitter یش هەموو fitter ێکیش زۆر باش نییە زۆر جار کە ئەچی بۆ لای دەستکاری شتێکی تریشت بۆ ئەکا لەگەڵیا بۆت زیا ئەکا ڕاست. ئەوەش ڕاستە. هەندێک جار ئەبینین فێنکی تەبریدی ئۆتۆمبێلەکەش تێکەچێت خەرجێکی یەکجار زۆر ئەدرێ بە دەست شۆفێرەکەوە لە کۆتاییا هێشتا هەر ئەبینی کێشەکە چارەسەر نەبووە ئەمە زیاتر پەیوەندی بە چیەوە هەیە خاتوو سۆزان؟ خۆی ئەو تەبریدەکان زیاتر لای غاز تێکردنەوەکەی پەیوەندی بەوەیە غاز تێکردنەوەکەی زیاتر خەرجیەکی زۆری ئەوێت پێویستە بۆ ئەوەیان زیاتر خەرجیەکەی زۆری ئەوێ بەڵام زۆربەی سەیارەکە لە وڵاتانی شۆێن هەیە تەبریدی هەر تیا نیە لە ئەسڵا لەبەرئەوەی بەپێی ئەو وڵاتە دروست کراوە کە ئەو وڵاتە پێویستی بە تەبرید نیە دەرەجەی حەرارەکەی بەو شێوەیە نیە وەکو ئێمە بێت. باشە جا ئێستا ئێمە کاتێ وەرزی گەرمامان لێ دێتە پێشەوە ئەبینین. ئەم کێشەی fuel pump ەکە سەر هەڵ ئەدات لە لای خەڵک و ئیتر زۆر کەس بە دەستیەوە ئەناڵێنن بۆ لە وەرزی هاوینە ئەوەنە ئەم کێشە هەیە؟ لە وەرزی هاوینە ئۆکتانی بەنزینەکە خراپترە. یانی تەنیا پەیوەندی بە ئۆکتانەکەوە هەیە؟ ئۆکتانەکەیە و زیاتر تەپوتۆزیش تەپوتۆزیش زیاتر ئەبێت fuel pump ەکەش زیاتر پیس ئەبێ ئەوەش پەیوەندی بەوە هەیە. باش خۆی لە ئۆتۆمبێلا ئەو گرفتانەی کە پێویستە کات گوێت لێ ئەبێت دەست بەجێ بچی بە هانای ئۆتۆمبێلەکەتەوە بیبەی بۆ لای fitter بۆ ئەوەی چارەسەری بکا چین خۆی ئەگەر هەستت بە چی کرد لە ئۆتۆمبێلەکەتا پێویستەکا کە دەست بەجێ بیبەیتە لای fitter بۆ ئەوەی کە بزانێت چیەتی. ئەوەیان کەوتۆتە سەر شارەزایی کەسەکە بەڵ هەیە هەر لێی نازانێ یەکسەر ئەبێ بیبا بۆ fitter هەیە ئەگەر بۆ خۆی بتوانێت سەیری بکات ئەگەر بۆ نمونە fuel pump ی پیس بێ ئەو بۆ خۆی ئەتوانێ بیگۆڕێت. یان بۆ خۆی خەلەلێکی بەسیتی بێ ئەویان بۆ خۆی توانێت سەیری بکات بەڵام هەیە هەر ناتوانێت. بەدەر لە fuel pump چی تر هەیە خاتوو سۆزان؟ بە نموونە ئەگەر سەوتێکی زۆر غەریب لە نێو ئۆتۆمبێلەکەدا هەبوو پەیوەندی بە چیەوە هەیە؟ ئەگەر هەنێ جار هەست بکەی ئۆتۆمبێلەکەت کە ئەیوەستێنی ڕۆنێک لە ئۆتۆمبێلەکەت سەر شەقامەکە پیس ئەکات دواتر هەست بکەی ڕۆنێک یەتە دەرەوە لێی ئەمانە پێویستەکات چۆن چۆنی یەکسەر تۆ بچی بۆ لای ئەو کەسەی کە fitter ە بۆ ئەوەی کە کێشەکە بۆ چارەسەر بکات چۆن چۆنی بزانی کە ئەمە بابەتێکە کە خراپە ڕەنگە زیانێکی زۆر بە ئۆتۆمبێلەکەت بگەیەنێ. خۆی ئەگەر سەوتێکی هەبێ ئەوە بێگومان لە مەکینەکەیا بێ ئەوە بێگومان یەکسەر ئەبێ بچی بۆ لای fitter نەکا شتێکی خراپتر زیانێکی خراپترە لێ بات. باشە. ئەگەر ڕۆنیشی لێ بچێ یان مەکینەکەی خراپە یان لێی ئەچێت بۆیە ئەبێ پێ ئێستا خێرا بچی بۆ لای fitter زیانی زیاترێ لێ نەکەوێت. باشە جا ئێستا بێگومان ئەزانین کە ئیتر هەتاو گەرم ئەبێت هەندێک لە سایەقەکان لەوانەیە ناچار جێی پارکیان دەست ناکەوێت ئۆتۆمبێلەکە لەژێر هەتاوە بەجێ ئەهێڵن کۆمەڵێک کێشە بەرۆکیان ئەگرێ کۆمەڵێک هەواڵیش سەیر و سەمەرە دواتر ئەبیسرێت لەوانەیە هەندێکیان ڕاست نەبن پێم خۆشە باسێکی ئەم بابەتەش بکەیت، خەڵک لە وەرزی گەرمایە چۆن ئاگایان لە ئۆتۆمبێلەکەیان بێت؟ لە وەرزی گەرمایە تۆ ئێستا بۆ نمونە گەرمایەکی بەقوەت بێ ئەگەر شوێنی parking نەبێت و شوێنەکەی سێبەر نەبێت پێویستە پەنجەرەکان یەکەم شت بیکەیتەوە ئینجا کە خۆتی تیا بوو یا خۆتی تیا نەبوو کە خۆتی تیا نەبوو یا خۆتی تیا بی ئەوە کە خۆتی تیا بی ئەگەر پارکت کرد زۆرێک لە کەسەکانیش ئەترسن نان ڕاڵن متومورو حەشەرەو شتە ئەچێتە ناوە لە ترسی ئەوەش ناوێرن دایبەنەوە. ئەوەشیان ئەوەشیان شتێکی خراپە بەس هەرە بێ بیکەیتەوە لەبەرئەوەی گەرمایەکی زۆر زۆری تێ ئەچێ ئینجا ئەگەر شتێکی تیا بێت بۆ نمونە خوانەخواستە بتەقێتەوە ئەوان زۆر خراپترە بۆ ئەم نمونە تەقینەوەیە عەترێک بۆ بێت. لەوانەیە ڕووبات؟ بەڵێ. تەقینەوەی ئۆتۆمبێل لە ژێر هەتاو بۆ لەوانەیە ڕووبات؟ چون ساڵانی پێشوو هەواڵی وا هەبوو. زیاتر بە بۆنەی ئەگەر عەترێکی تیا بێت معەتەرێکی تیا بێت یان شوێنەکەی زۆر گەرم بێ لەبەر هەتاوەکە بێت بەنزینەکەی باش نەبێت ئەمەش بەو بۆنەی ئەو شەو ڕۆیە یان خەلەلێکی کارەبایی تیا بێت بە بۆنەی ئەو شتانەوە ڕۆیە باش بۆ پەنجەرەکە هەر بکەیتەوە کەمێک باشترە بێت. هەوا گۆڕکێ ئەنجام بدرێت لەناو سەیارەکەیا. کەواتە بە شێوازێکی گشتی مەرجەکانی توندوتۆڵی کە پێویستەکا لە ئۆتۆمبێلەکەی تۆیا هەبێ بۆ ئەوەی ڕووبەڕووی گرفت نەبیتەوە کە ئەچیتە سەر کارەکەت لێخوڕین ئەکەی لەسەر شەقامەکان خۆیان لە چیا ئەبیننەوە ئەو مەرجە توندوتۆڵیانە؟ مەرجە توندوتۆڵەکان زیاتر تۆ بێ بەیانیان پێش هەموو شتێ سەیری سەیارەکەت بکەیت بەلێ. ئینجا بزانی وەلفی حەماوەکەی کە تیایەتی بەرگەی ئەو گەرمایە ئەگرێ کە لە ئێستایا هەیە وەکو وتم ئەگەر لە هەشتاویەکا بێ ئەوە بە کەڵک نایە حەفتاویەک بۆ 55 ئەوان زۆر باشە وەلفی حەماوەکەش زیاتر لە کاتی سەرمایە تێگرێت بەڵام لە کاتی گەرماکەشا ئەبێ 71 بۆ 55 بێ. زۆر باشە بەدەر لەوە؟ چیتر هەیە؟ بەدەر لەوە بۆ تایەکانیش ئەوەش زۆر گرنگە تایەکان زوو ستۆکە بن وتم لە ئێستا بەڵام لە گەرمایە خراپتریشن هەر بانسەکانیش ئەوەش زۆر گرنگە لە کاتی گەرماشا بە تایبەتی ئینجا بۆ ڕەنگەکەشی ئەوە وتمان بۆ ڕەنگەکەی ئەگەر ڕەنگێک زانیت ناگونجێ ئەوە پێویستە بیپارێزی. باشە جا جەنابت لە بەشێک لە قسەکانتا ئاماژەت بەوە کرد هەندێک لە ئۆتۆمبێلەکان لەوانەیە بۆ ئێمە گونجاو نەبێ ئەبێ دەستکاری بکرێن ئەمانە. ئەم دەستکاری کردنە بە تایبەت لەم وەرزەیا ئەگەر ئەو ئۆتۆمبێلانە لە کۆمەڵێک وڵات هاتبێتن کە ساردەسێر بن چۆن ئەکرێت کە ئەمانە هەر نەبێ نەبێ ڕێکخستنێکیان بۆ بکرێت کە لەگەڵ کەشی ئێمە یا گونجاو بێت کێشەیان بۆ دروست نەبێ؟ زۆربەیان ئەوانە ڕادیەتەرەکانیان بۆ چا ئەکرێت لەگەڵ ئەبێ چیان لێ بکرێت ڕادیەتەرەکان؟ زیاتر ڕادیەتەرەکانیان هەیە بچووکە بۆی گەورە ئەکرێت شیشی کەمترە شیشەکانی بۆ زیا ئەکرێت. هەیە پانکەیەکی ئۆتۆماتیکی لەگەڵایە بەرگەی ئەوە ناگرێت پانکەیەکی تری بۆ زیاکەی زۆر جار. هەر ئەو دوو خاڵە؟ زۆر جار مەکینە پێویستەکە مەکینەکەشی بۆ بگۆڕی. مەکینەکەی؟ زۆر خەرج نابێ دەست شۆفێرەکەیەوە؟ جا جار وایە خەرجیەکەی زۆرە بێ بەڵام تر پێویستەکە. هیچ قەرارێک لای ئێمە نیە بۆ نمونە ئەم ئۆتۆمبێلانە نەهێنرێتە نێو هەرێمەوە؟ ئەوەنەی جەنابت هەرچەند ئەمە ئیشی جەنابت نییە بەڵام هیچ یاسایەک نییە کە بۆ نمونە سنووردار بکرێت ئۆتۆمبێلێک کە لەگەڵ خۆمانە و کەشەکەمانە گونجاو بهێنرێتە هەرێمەوە؟ ئەو یاسایانە بۆ ئێمە سنووردار نەکراوە تا ئێستا ئیتر هەر سارێک بێ کە بازرگانەکان ئەیهێنن ئیتر ئەیهێنن. زۆر باشە. باش خاتوو سۆزان پێویستەکە ڕۆنی سەیارە چەندێک جارێک بگۆڕێ؟ ڕەنگە زۆربەمان لەم بابەتە زۆر شارەزاییمان نەبێ ئەگەر هاتوو ڕۆنی سەیارەکە ماوەیەکی زۆری بەسەرا چوو نەگۆڕا ئەو کێشانەی کە لە سەیارەکە هەڵ ئەدەن سەر هەڵەدەن خۆیان لە چیا بیننەوە. زۆر جار ئەگەر ڕۆنی سەیارەکە زۆر زوو نەیگۆڕی ئەوا مەکینەکەت جام ئەکات یان گەرمی ئەکات زۆر کێشەی گەورە ڕوئەیا. ماوەی چەنێک جارێک ئەبێ بگۆڕێت ئەمە؟ بۆ مانگ سێ مانگ جارێک بیگۆڕیت. خۆی بە کیلۆمەترە ئەمە. هەندێک جاریش نرخەکە ئەمە دیاری ئەکا بۆ نموونە ئەگەر ئەوەنە تۆ گرانتر بیت ئەتوانیت ئەوەنە کیلۆمەتر پێی بڕۆی بەڵام هەندێک کەس باوەڕی پێ نیە ئەڵێ ئەمە لانێ تەنیا بۆ با بڵێن تێچووێک بێت لەسەر شۆفێرەکە ئەمە بخەن بەڕاستی ئەمە هەیە کە ئەگەر تۆ هەرچێک ئەو کیلۆمەترە زۆرتر بوو یان هەرچێ پارەکەت زیاتر دا quality یەکی باشترت پێ بدرێ؟ نا ئەوە پەیوەندی بەوە نیە بەڵام خۆی ئەو کیلۆمەترەکە هەزار کیلۆمەترە ئەوەیان ڕاستە ئەبێ لە هەزار کیلۆمەترا بیگۆڕیت بەڵام بۆ لای خۆمان بە مانگەکە قسە ئەکەن زیاتر بۆ fuel pump ەکەش هەر وا قسە ئەکەن ئەڵێن مانگی جارێک بیگۆڕ هەندێک جار ئەوترێت ئەوەنە نەگۆڕیاوە ئەم ڕۆنی ئۆتۆمبێلە خەست خەستەوە بۆتەوە گریسی لێ هاتووە. ئەوە بێ مەکینەکە بکەیتەوە پاکی کەیتەوە. چاری چیە؟ بەعزێ جار ئەڵێن ئەڵێن زووتر ئەبێ لە کاتی خۆی لە کیلۆمەترەکە بەسەر بچێت بیگۆڕی لەبەرئەوەی کە ئەو حاڵەتی گریس بوونە نەمێنێ ئەوەی کە خەست بۆتەوە ئەمە بەڕاستی وایە یان نا؟ بە تاکید وایە ئەبێ زووتر بیگۆڕی بۆیەی ئەو حاڵەتی خەست بوون و تێکچوونە ڕوو نەیات. مەکینەکەش جام نەکات شتی زیاتریش ڕوونایە لەگەڵیا. ئێستا هاوکارمان کاک هاوکار زانیاری باشی لەسەر ئەم بابەتە ئەڵێ هەندێک لە ڕۆنی سەیارەکان cleaner ی تیایە مادەیەکە کە خۆی وەک پاکەرەوە واکە ئەمە وایە؟ ئەوە وایە هەیە cleaner ی تیایە هەیە هەر ئەشتوانی لە کاتی ئەو ڕۆنەی کە تیایەتی cleaner بۆ خۆی بە جیا هەیە کە تیتی. ئەها یەعنی بەدەر لە خودی ڕۆنەکە؟ بەڵێ ئەوەش بە جیا هەیە. ئەگەر زانیت سارەکەت پیس بوو و بتەوێ خەرجیەکی زۆرێ لە سەر نەکەوێ ئەوە ئیحتیاجی case ەکە ئەکەیتەوە ئەو cleaner ەی تێ ئەکەی بە ماوەیەک تیا بێ تەقریبەن نابێ زۆریش تیا بێ بەڵام خێرا بەتاڵی ئەکەیت و ڕۆنەکەی ئەگۆڕی ئەگەر زانی ناو مەکینەکە پیس بووە. بەلێ باش با بێینە سەر تایەکان ئەو تایانەی کە بۆ ئەم وەرزی گەرمایی کە لە لای ئێمە گەرمایەکی زۆرمان هەیە لە وەرزی هاوینە کە لێر ئەو تایانە کە لێرە ئەکڕێت یاخود دروست دەکرێ بۆ ئێرە گونجاوە بۆ ئەم گەرمایەی وڵاتی ئێمە چونکە ڕەنگە لە وڵاتانی دەرەوە بەتایبەت ئەو وڵاتانەی کە سەرمایەکی زۆریان هەیە جیاوازیەکی زۆر بەدی بکرێت لە نێو ئەمەیە ئەو تایانەی کە بۆ شاخ پێی سەر ئەکەون ڕەنگە جیاوازی هەبێ لە وەرزەکانا بە تایبەت جیاوازترە، لە وەرزی گەرما جیاوازە، سەرما جیاوازە، لای خۆمان چۆن چۆنیە ئەمە؟ لای خۆمان تاکان بە تەئکید هیچ شتێک لای خۆمان باش نیە، بەرگەی ئەو گەرما و سەرمایەش ناگرێ هەتا وەک وتم تاکان ئێستا زۆربەی کە دیقەتم ماوە ساڵ و نیو زیاتر نابا ستۆک ئەبێت هیوا هەیە یەعنی بە ساڵیش نابا کە ستۆک ئەبێت بەڵام جیاوازی تایەکانیش بۆ گەرما و سەرما ئەوەیە کە لە سەرما پێویستە کەمێک پانتر بێت لەمەی لە کاتی گەرمایە چونکە بەرگەی ئەو خزان و ئەو شاخە بگرێت. بەڵێ ئەو هەوای کە ئەیکەنە نێو تایەکەوە پێویستە کات چەنێک بێ چونکە زۆربەی کات ڕەنگە ئەمەشمان بیستبێ هەنێک کەس هەبێ حەز بکا لەبەرئەوەی کە سەیارەکەی شکڵێکی جوانی هەبێ هەوایەکی زیاد لە پێویست بکاتە نێو تایەکانی و ئەمە چ زەرەرێک ئەگەیەنێ؟ خۆی هەواکەی نابێ لە 45 زیاتر بێت بەڵام خۆشت بە پێی ئەوە سەیری ئەکەی چونکە ئەگەر هەواکەی زۆر زۆر بێ ئەوەیان خراپە هەم بۆ کاتی تاسەش خراپە پێویستە بە تەوازنی ڕایگریت. باسی تاسەت کرد ئا ئەم تاسە بەرزانە هەیە لە نێو شارا هەندێکیان ئەڵێی شاخە ئەوە بەڕاستی چ کاریگەریە لەسەر ئۆتۆمبێلەکان دروست ئەکا خاتوو ئەوە سۆزان؟ ڕێک سارەکە بڵێن وەکو بڵێن هەڵی ئەوەشێنێ زیاتر تەمەنی کەم ئەکاتەوە زیاتر هەڵی ئەوەشێنێت هەم بۆ تەگەرەکانی خراپە هەم بۆ مەکینی بۆ مەکینەکە نا بەڵام تەگەرەکان زیاتر بۆ مەکینەکەش خراپە بەڵام تەگەرەکانی زیاتر زیانی پێ ئەگات. باش جا هەندێک لە ئۆتۆمبێلەکان ئەبینین گڵۆپەکەی ئیش ئەکات هەڵە بێت و زۆرێک لە کەسەکان ئەڵێن بۆ نمونە بردوومە سەردانی زۆرێک لە fitter ەکانم پێ کردووە. هەر لە کۆتاییا چاک نەبووە ئەم گڵۆپە، هۆکاری گڵۆپی مەکینە هەڵبوون چییە؟ ئەوەیان لە زۆربەی سەیارەیا هەیە زۆر جار لە وایەرێکا دەرەچێ زۆر جار خەلەلێکە یەعنی زۆر بە زەحمەت ئەدۆزرێتەوە زۆربەی سەیارە ئەو خەلەلەکە چییە زیاتر؟ زۆرێک لە کەسەکان بە quality بەنزینەکەی ئەزانن وایە یان هۆکاری قوڵتر زۆر جار ئەگەر بەنزینێکی خراپی تێ بکەی بۆ نمونە دیقەت بەی کە لی ئەیا لێیان چۆنە لە سەیارە کە بەنزینی خراپ تێ بکەی سەرەکەی لە کاتی بەنزینەکەکە تێ کردووە دەنگێکی سەیری دروست ئەکا ئیتر بە بۆنەی ئەوەوە زۆر جار بە بۆنەی بەنزینەکەشەوە. ئەو ئۆکتانە کە ئەیکەنە ناو بەنزینەکەوە بۆی زیاکەن ئەمە هیچ کاریگەریەک هەیە کارەکاتی سەر quality یەکەی باشتر بێت یان نا پەیوەندی نیە؟ ئەگەر quality ەکەی باشتر بێ لێی نایەت زۆر باشە بێت پێویست یەعنی ئەو لێیان و ئەو سەوتەی نابێت. چەند وەخت جارێکە بێ ئەم ئۆکتانەی تێ بکرێ؟ ئەم ئۆکتانە هەر بەخۆی لە بەنزینەکەیایە ئیتر. هەندێک لە شوێنەکان ئەبینین ئۆکتان هەر بە جیا ئەفرۆشن واتە تۆ توانی زیای بکەی بۆ بەنزینەکەت ئەم جۆرە لە ئۆکتانەم مەبەست بوو خاتوو سۆزان. ئەم جۆرە ئۆکتانە باوەڕ ناکەم ئەمە باشتر بێ چونکە هەر تۆ لەگەڵ بەنزینەکەیا تێیکەی باشترە بێت لەگەڵ بەنزینەکەیا تێکەڵ بێ تۆ ئۆکتانێک بە جیا بێ ئەمەیان سوودێکی زۆری نابێ. باش باسی ئەزموونێکی خۆتمان بۆ بکە خاتوو سۆزان ڕەنگە ئێمە فیتەرمان زۆر دیوە کە لە ڕەگەزی نێر بووبن پیاو بووبن بەڵام ئەمە بۆ کچ ڕەنگە کەممان دیبێ باسی ئەو ئەزموونەی خۆشمان بۆ بکە کە چۆن چۆنی بوو حەزەکرد لە ئەم مەجالەیا کار بکەی و کارکردن بۆ تۆ لەم مەجالەیا سەختی نییە بە چ شێوازێکە ئەگەر کەمێک باسی ئەمەشمان بۆ بکەی. خۆی کە لە سەرەتا من دەستم پێکرد تەبعەن زوو بوو ئێستا وەکو ئێستا تەکنەلۆجیا پێش نەکەوتبوو تەمەنم هەشت ساڵ بوو ئەو کاتە یەکەم جار کەمێک قورس بوو کە دەستیشم پێکرد بۆ حەز نەبوو بۆ یارمەتی بوو بەڵام دوای حەزەکەم بۆ دروست بوو. جا لە هەشت ساڵەییەوە ئێمە زۆر جار کوڕانمان زۆر ئەبرێن بۆ سەناعە و بۆ لای فیتەر و ئەمانە بەڵام کچانی ئێمە پێم وابێ زۆربەیان هیچ کاتێک دوکانی فیتەریان نەبینیبێ چۆن بوو تۆ لە هەشت ساڵەییەوە؟ وەڵا بەپێی ئەوەی کە باوکم بۆ خۆی فیتەر بوو. باشە بۆیە حەزەکەت بۆ دروست بوو. بە بۆنەیەوە حەزم کرد ئیتر کە زۆر جار شتێکم ئەبینی ئەیکرد منیش حەزم ئەکرد بیکەم ئیتر بە بۆنەی ئەوەوە بەرە بەرە حەزێکم بۆ دروست بوو بۆی. بەلێ ئەو سەختیانەی کە ڕووبەڕوو بووەتەوە لە کارەکەی خۆیا خۆتا خۆی لە چیا بینیوەتەوە و چۆن چۆنی تۆ زاڵ بووی بەسەریانا و چی ئەڵێی بۆ ئەو کچانەی کە ڕەنگە هەتا ئێستاش لە لای خۆمان بەداخەوە هەنێ کار هەبێ بوترێ عەیبەیە بۆ کچ نا ئەم کارە یا کارەکان جیا کرابێتەوە ئەم کارە بۆ پیاوە ئەم کارە بۆ خاتوونەکانە تۆ چیان پێ ئەڵێی لەو کاتەیا کە کارێکە هەڵبژاردووە کە زۆر بە شێوازێکی باش کارەکەی خۆشە ئەکەی ڕەنگە لە پێشتریشا وترابێ ئەم کارە تایبەتە بە پیاوان چی بە خاتوونەکان ئەڵێی تۆ؟ خۆی سەختیەکان چی بوون؟ تەبعەن توانجی زۆری ڕووبەڕوو ئەبێتەوە بەڵام تۆ بێ کە شتێک بۆ خۆت بتەوێت و مەسڵەحەتی خۆتی تیا بێت و خۆت حەزت لێی بێ گوێتی لێ شل کەی یەعنی گوێی پێ نەیی باشترە. بە ئافرەتانیش ئەڵێم هەر شتێک کە بۆ خۆیان حەزی خۆیانە و ئارەزووی خۆیانە مەسڵەحەتی خۆیانی تیایە گوێی لێ شل کەن بە خۆیان بیکەن باشترە. وایە زۆر باش. جا ئێستا لەنێو ئەو کەسانەی کە سەردانی بەڕێزت ئەکەن خاتوونی تیایە؟ خاتوونی تیایە بەڵام کەمە لەبەرئەوەی شوێنەکەمان شوێنێکی ئەوە نیە بڵێم تەنها بۆ ئافرەتە شوێنەکەمان زیاتر پیاوانەیە بە کەڵکی ئەوە نایەت ئافرەتان مەگەر بڵێم کەسێکی نزیک بێت. ئەوە نیە خاتوونێکی فیتەری لێیە؟ ئیتر هەیە ئەوە قبوڵ ئەو باوەڕە لە ناو ئەمە هەیە. باشە ئەو پیاوانەی کە سەردانت ئەکەن تا چەند متمانە ئەکەن ئۆتۆمبێلەکە بەلای تۆوە بەجێ بهێڵن؟ وەڵا زۆربەیان متمانەیەکی زۆر باشیان هەیە. کەسی وا هەیە مشتەری بەردەوامت بێ؟ لە مناڵیەوە ئەمناسن. مشتەری بەردەوامت هەیە خاتوو سۆزان؟ مشتەری بەردەواممان هەیە بەڵێ. زۆر باشە جا ئێستا ئەگەر خۆت مناڵێکت هەبێ پێی ئەڵێ ئەڵێ بۆ نمونە هەر بێتە بوارەکەی دایکیەوە؟ نا پێی ئەڵێم خۆت حەزت بە چ کارێکە و مەسڵەحەتی خۆت چ نا مەبەستمە ڕێنمایی ئەکەی ئەگەر کچێکی جوانت هەبێ. ڕێنمایی ئەکەم کە بێتە ئەم کارەوە ئەگەر خۆی حەزی پێی بێ بیکات. ئەگەر حەزی خۆی بوو. بەڵێ ئێستا من خۆم یەکەم جار بۆ یارمەتی بوو بەڵام حەزێکی خۆم بوو بۆم دروست بوو. وایە زۆر باشە.